مامۆستا باسی حکومەت مەکە بڵێ دوو بنەماڵەی عەشایری حکومەتی چی کوا حکومەت ئەگەر حکومەت حکومەت بێ پارە میلزەی نادا بەس پارەی نەوتەکان بەسە بیدەن بە خەڵقی بەس ئەمانە بەس بۆ هەوڵی ئەوەی دەن دزێ بکەن گیرفانان پڕکەن تەواو کۆتایی پێ مامۆستا پیاوێک دوو زەلام شەڕیان کرد یەکیان لە شێرەوە کابرا لە سەر لێی داوە جەوتی ئاگا لێ نەما بوو شەقەمۆشان دەسەڵاتی چیان ماوە ئەو لە هەموو عەرزی کوردستانیان لەدەست داوە چیان ماوە پێشمەرگە شەڕان بۆ دەکا من یەکێ بووم پێشمەرگەم بەخوا بشم لێ شەڕان بۆ ناکەم بۆ ئەوان جارێک هاوڵاتیان بەڕاستی بەڕاستی زۆر بێزارن لەم ژیانە لەبەرئەوەی کەوا موچە موچە نایەت ئەم موچەیەش تەقریبەن گیرفانی خەڵک گەرمەکات و خەڵک بە گەرمی جەژنەکات کەرەمە حکومەتی پێ ناڵێن ئەمە ئەگەر حکومەت وایە ئێستا داهاتێکی زۆرمان هەیە لەم وڵاتە ئەیانتوانی تێگەیشتی موچەی ئەم خەڵقە جێبەجێ بکەن و بیەن ناخێر ناتوان هەڕەشە بکەن چونکە هیچیان ناوی بەغا نیە باشە گەر کاتی خۆی داوای ڕیفراندۆمیان کردووە ویستیانە سربەخۆ بن تێگەیشتی ئێ باشە سربەخۆی ئێستا سربەخۆی بەو شێوەیە ڕوا بەڕێیە ئەگەر سربەخۆ ئایا موچەیە خەڵقیان هەیە نەخێر بۆ چیان لە بەغاوە بێ تێگەشتی ئێمە ساحەبی بەغانین ساحەبی خۆمانی. کۆمپانیای حکومەت نییە هەمووی کۆمپانیایە یەک مۆزەف نامێنێ ماوەیەکی کە بزان مۆزەف بمێنێ مۆزەف نامێنێ ئەمە هەموو بۆ ماڵەوەیە بۆیان بەخێو ناکرێ. ئەمانە هەڕەشەکەن ئەمانە لەوان هەڕەشە بکەن من ئەشم لە حەق هەڕەشە لە بەقا لە میلەتی خۆیان زۆر دەتوانن تا لە بەقا بکەن خۆیان موچەکان هەمووی لە بەغایە یەک مانگ موچەیان نەیرێ هاواران لێ هەڵەسێ. وەڵای وایە ئەم جەژنە معاشیان بایە چۆنێک وایە معاشیان بایە گەر ئەوانیش نانایە وایە ئەمان بیانایە معاشیان بایە. داواکارم کە ئەو موچەیە بدەن زۆر کەس هەیە کە نان جەژنە نیە بیخوا یەعنی گەلێ گوناحە مناڵە دینی لە تەلەفیزیۆن هاوارەکە ئەڵێ دایە مەعاش نییە جل بکەیت ئێوە لاوە گەرتە سەر حکومەت حکومەتە ئەو کارەکەی ئێمە حکومەتە کە موچە نایەن ئەمانە حکومەتە کە موچە نایەن حکومەت نین حکومەت نین خەتای بەغاش نییە ئێمە خەتای حکومەتەکەی خۆمانە ئەگەر حکومەتەکەی خۆمان هین بێت نایە یعنی ئەهلەکەی بێ مەعاش بێت. حکومەتی هەرێم هەڕەشە لە بەغا کا ئەو لەو مەوقیعایە هەڕەشە لە بەغا بکا؟ نابێت لەبەرئەوەی ئەو مەعاشانەی دراوە حکومەتی بەغا بووە حکومەتی بەغا یەعنی هیچ ئەوەی نەبوو کە مەعاش نەنێری ئەوەی کە دراوە ئەو زۆر بەزەیە بەس حکومەتەکەی خۆمانە قسەی کردووە ئەگەر نەبوایە ئەو بەتەما بوو مووچەی مانگی پێنجیش بنێرێ بەس خەتای حکومەتەکەی خۆمانە. من وازانم من خۆم یعنی معاشم نییە بەس دەکەم بە معاش خۆر ئەسوێ زۆر. وەڵا پێوەی دیارە مووچە شتێکی سەرەکی ژیانە وڵاتی ئێمە زۆری مووچە خۆرە جا لەبەرەوە کاری لە خەڵک کردووە. وەڵا خەڵک هەمووی هەمووی موحتاجە هەمووی خەڵک نیەتی خەڵک کرێچیە خەڵک فەقیرە خەڵک بێلانەیە. نەخێر نەخێر پێویست نابایە بەم شێوە مامەڵەی بکردایە ئەبایە موچەی خەڵکی بایە لەم بەرە جەژنا خەڵک پێویستی بە گۆشتە مریشکە خواردەمەنیە بۆ جەژن بیکا بۆ جلوبەرگێکە هیچی نییە کە خەڵک پارەی پێ نەبوو چی بکڕێ.